بنراني عزيز و خوش استي اما لهر كيه كن بيناري پروگرامي امرو شاش رنگينه كي گلي كردستان جوان تري سلاطان لبو اوارتان باش هواي تندرسي كي باش بو همو لأكتان خوازم و ديارا كاستاد و سرمايه كي زورا بفه كي زور لشاري سليماني امدو روجا باريوا گشتياران بو بسر بردني كاتي كي خوش لقل خزانه كان يعني رولا نوتا شخايا كان دكن قناوتا كاني گوجو ازمر هوا خوازين كاتي كي خوش بسر برنو و شوفرانيش اگان لشوفيري كرد نیخوان بد تا کو دور بن لهمو حالتی که نخواز را و همو رو داره که هاتو چو کسات خوش کردن هر با خوشی کتایی بد عزیزانم با یارمتیم هاوکارانم ام اوارش پروگرامی کنیم من با آماده کردن با هیوایی که پروگرامی بد پربادلی اوی عزیز و خوش شویز بدو حتا کتاییش لگل منا بمنا میوانی ام اوار من که کروان حسن بری و بری سنتری جیوا که راست و خو لحلب جی خوش شویز دو لگل منا که کروان اوارو باش ئێوارەی ئێوە و تەواوی بینەرانی گەلی کوردستان باش سپاس بۆ ئەو دەرفەتە زۆر سپاس تەندروستیتان باشە کاک کاروان سپاس دەکەم ممنونم بە هیوام ئێوەش باش بن زۆر باشە کاک کاروان بەڕستان بەڕێبەری ڕێکخراوی ژیوان ئەمانەوێت بزانین ئەم ڕێکخراوە کەی دامەزراوە و ناوی ژیواش لە چیوە هاتووە ڕێکخراوی ژیوای بە لە ساڵی 2013 دامەزراوە بەڵام وەکو ئێمە کە لقێکین لە ژیوا لە ڕێکەوتی چواری پێنجی ساڵی 2019 دامەزراوین واتە ماوەی کارکردنمان بە تەقریبی حەوت بۆ هەشت مانگێکە بێ کاکاروان ئامانجی ڕێکخراوەکەتان چییە یاخود ئەم ڕێکخراوە بۆچی دامەزراوە ئامانجی ڕێکخراوەکەمان بۆ ڕۆشنبیری و کولتوریە واتە گرنگی بە بواری ڕۆشنبیریەن بە سەرجەم بوارەکانیەوە بە نمونە ئەدەب بێ زمان بێ خوێندنەوەی تێکستی فەلسەفی بێ سەرجەم بوارەکانی ڕۆشنبیری لەگەڵیشیا گرنگی بە بواری کولتوریەن ڕێکخراوەکە ئێمە وەکو سەرجەم کولتورەکان بەلامانەوە گرنگن بەڵام لە ناوی شیانە لەبەرەوەی کە لە شاری هەڵەبجەیە ژمارەی باڵێن هەورامان زۆربەی دانیشتوانی هەورامان لێرە نیشتەجێ بوون لە دوای ڕاگواستن گوندەکانی هەورامان لە هەڵەبجەیە نیشتەجێ بن خۆشتان زانن کە هەورامان کولتورێکی تایبەتی هەیە جیاوازی هەیە لە کولتورەکانی تر گرنگی بەو جیاوازیانە و گەشەپێدانی بواری کولتوری بین ناوەکەشمان بە ناوی ژیوا لە هەورامیا ژیوای بەواتای ژیانێ یان با بڵێن بەواتای ژیانەوەی ئێمە مەبەستمان لە دروستکردنی ئەم ڕێکخراوە ئەوە بووە کە برە و گەشە بە بواری ڕۆشنبیری و کولتوری بەگشتی و هەورامان بەتایبەتی لە هەڵەبجەیە گرنگی بە چالاکی بواری ڕۆشنبیری بین کاروان لە ئێستادا ئێوە خولەکتان کردوەتەوە بۆ فێربوونی زمانی هەورامی بۆچی ئەتانەوێت گرنگی بە ئەم زمانە بن ئایا ئەتانەوێت زمانەکە لە هەڵەبجەدا زیندوو بکەنەوە و یاخود زۆرترین کەس فێریان بێ یاخود چی ئامانجێک لە پشتی ئەمەیە بڵێ بۆ خۆتان نزانن کە لە پێڕەو و پرۆگرامی خوێندنە یان باوڵێنە بواری پەروەردەیە یان لە ناو زانکۆکانی هەرێمی کوردستانە بەگشتی ئێمە هیچ گرنگی پێدانێک لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە نابینین بۆ کولتور و زمانی هەورامی بە تایبەتی لە بواری پەروەردەیە لە بواری پەروەردەیە دوو جۆر با بڵێن زار بێ یان زمان بێ من هەر وشەیەک بەکار ببەم قەستێکی لە پشتەوە نییە زار و زمان بەلای منەوە مادام لە ناو هەرێمی کوردستانە هێشتا زمانی ستاندار یەکلایی نەکراوەتەوە بەکارهێنانی وشەی زمان یان زار بە هیوام هیچ تەشەنوجێک دروست نەکا لە پرۆگرامی خوێندنە هیچ گرنگیەک بە هەورامیەکان و کولتوری هەورامان نەدراوە بێگومان مرۆڤ کە ئێتە دنیاوە بە زمانێک پەروەردە کرێ و ئەگەر لە ناو پەروەردەکەی خۆیە لە ناو
پەروەردەی هەرێمی کوردستانە هیچ وشەیەک بە زمانی هەورامی نەخوێنێ، هیچ زانیاریەکی دەبارەی زمانەکەی و یان زارەکەی و پێ نەدرێ، لەکوێ فێرە بێ؟ یعنی ئامانج لە کردنەوەی خۆل لە سەنتەری ژیوایە ئەوە نەبووە کە با بڵێن زمانی هەورامی مردبێت و ئێمە بمانەوێ زینوی کەنەوە. بەڵام گرنگی پێنەدانی حکوومەت ئەو فەراغی کە لە بواری ڕۆشنبیریەکەشا هەیە بۆ کولتور و زمانی هەورامی وای کردووە ئێمە بیرلەوە بکەینەوە کە خولێ بکەینەوە هەورامیەکان بەشداری تیادا بکەن، چونکە وەکو گوتمان هەورامیەکان لە ناو سیستەمی پەروەردە یا لە ناو زانکۆکانە بە وشەیەکیش ئەگەر باسیش کرابێ بە زمانی هەورامی باز نەکراوە. بۆیە ئەم خولە گرنگی ئەوەی هەیە کە هەورامیەکان فێری خولەکەمان ناوی ڕازوانی هەورامیە، فێرخوازان فێری ڕێزمانی هەورامی بکا. ینی کاتێک لە هەرێمی کوردستانە هیچ مەجالێک نەدرێ کە خوێندکار لە قۆناغی بنەڕەتیەوە لە یەکی بنەڕەتیەوە تاکو ئەگاتە بەدەستێنانی بڕوانامەکە لە زانکۆیایە، هیچ وشەیەک بە زمانەکەی خۆی نەخوێنێ. ئەمە بۆشاییکی لەلای هەورامیەکان دروست کردووە. هەست بەوە ئەکەن کە ئەوەڵەن زمانی خۆیان بەباشی لەڕووی ڕێزمانیەوە نازانن. دووەم، هەست بەوە ئەکرێ کە زمانی هەورامی وردە وردە لە پاشەکشەیە، چ لە ئاستی کۆمەڵایەتی، چ لە ئاستی ڕۆشنبیری. لە ئاستی کۆمەڵایەتی بەرمونە بە یەگشتنی دوو گەنج دروستکردنی خێزان، ئەگەر یەکێکیان با بڵێن هەورامی نەبێ، بێتە هۆکاریەوەی کە ئەو خێزانە لە ناو با بڵێن زمانەکەیان هەورامی نەبێ و مناڵەکانیش فێری هەورامی نەبن. و وەکو خۆشتان نزانن کە یونسکۆ ئاماژەی بە مەترسیەکانی سەر زمانی هەورامی کردووە لە ناو یەکێک لەو زمانە، لە ناو داتا و ڕاپرسیەکەیە بە یەکێک لەو زمانانەی داناوە کە مەترسی لە ناوچوونی هەیە و ئاماژە بەوە دراوە لە دوای 40 ساڵی ترەوە بەرەو فەوتان و نەمانەچێ. بێگومان ئەم خولانە دەور و کاریگەری باشیانە بێ کە هەورامیەکان بەخۆیان نابێنەوە زمانەکەی خۆیان بزانن. و خاڵێکی تر ئەوەیە کە ئەگەر هەورامیەک نەزانێ بە هەورامی بخوێنێتەوە بنووسێ، ئێمە وەکو کورد بە گشتی چی لەدەسێین؟ یعنی ئەگەر ئێمە سیر بکەین سەرەتاکانی مێش و ئەدەبی کوردی بە هەورامی دەست پێیەکا و تاکو چەند سەدەیەک لە دوای میرنشینی ئەردەڵانیشەوە دیسانەوە بە زمانی هەورامی نووسراوە. و مەولەوی تاوگۆزی کە یەکێکە لە شاعرە ناودارەکان کە بە زمانی هەورامی نووسیوێتی بۆ خۆی هەورامی نەبووە، قودرەت و قابیلیەتی ئەم زمانە زۆر فراوان بووە. میراتێکی گەورەی ئەدەبیمان هەیە بە هەورامی. ئەگەر بیهێنینە پێش چاوی خۆمان لە دوای چەند ساڵێکی ترەوە کورد هەورامی نەزانێ، ئەی چۆن ئەو میراتە زۆر بە نرخ و بەبایی کە بە زمانی هەورامی نووسراوە لێی تێبگەین؟ بۆیە پێویستە ئێمە وەکو سەنتەر، وەکو کەسانی ڕۆشنبیرەوانی کە پێگە و ڕێگەیەکیان هەیە لە ناو حکوومەتی هەرێمی کوردستانە، دعمی ئەو چالاکیانە بکەن کە لە پێناو زمان و ڕۆشنبیریایە و بەتایبەتی زمان، چونکە ئەکرێت لە بواری ڕۆشنبیریا گرنگی بە هەورامیەکان دراوە، تا ڕادەیەک لە بواری گەشتیاریا گرنگی پێدراوە، بەڵام لە بواری ئەدەب و ڕۆشنبیریا کەمتر گرنگی پێدراوە. کەواتە کاکەڕوان پێمان بڵێ چی بکرێ بۆ ئەوەی کە پەرە بە زمانی هەورامی بدرێت، تەنها لە سنووری هەورامانان ئەم زمانە نەمێنێتەوە. وەکو باست کرد مەنهەجی خوێندن ئەوە یەکێکە لە گرفتەکان کە گرنگی پێنەداوە تاکو ئێستا. و چی بکرێت بۆ ئەوەی کە پەرە بەم زمانە بدرێ و لەگەڵ ئەوەشدا ئەم خولەی ئێوە هەتاکو کەی بەردەوامە بێ؟ و پرسیارێکی دیکەش ئەوەیە، ئایا خولەکە تەنها بۆ ناوخۆی هەڵەبجەیە یاخود بەنیازن لە شار و شارۆچکەکانی دیکەش پەرە بە ئەم خولە بدەن؟ وڵای پرسیارەکان زۆر بوو. ئەوانی ئەوەی کە بیرم چوو بیرم بخەیتەوە بۆ ئەوەی خولەکە با بڵێن
لناو هەڵەبجە بەڵام بە شێوەی ئۆنلاین ئێمە پەخشیەکەین کە لە ڕێگەی ئەنتەرنێتەوە لە ڕێگەی پەخشی زیندووەوە خولەکەمان ئەوە نەیتوانی بێتوان هەڵبەت سەرەتای خولەکەیە گەیاندوومانە بە باڵین سۆشال میدیا و ئەتوانم بڵێم سیرکەرێکی زۆر زۆریشی هەبووە لە سەر ٢٠٠٠ خەڵکەوە کە دانراوە بە شێوەی زیندوو سەیریان کردووە و دواتریش سەرنج و تێبینی دراوە لەسەر بابەتە ڕێزمانیەکە خولەکە ماوەی ٣ سەعاتە واتە تێکڕای خولەکە پێکاتوە لە ٣ سەعات بەڵام مەرج نییە هەمووی بەسەریەکەوە مەبەستمەوەی لە هەفتەیەکە بەسەریەکەوە خولەکە بوترێتەوە خولەکە لە هەفتەیەکە ٢ ڕۆژە لە هەر ڕۆژێکی شاد ٢ وانەیە دووانەکە بە هەردووشانەوە سەعات و نیوێکە واتوانم بڵێم ئێمە تەنیا هەورامیەکان لە ناو خولەکەیە بەشدار نین کەسانی سۆرانی شیتیایە کە ئەتوانن سوود لە خولەکە ببین و تامەزرۆیەوەن کە بتوانن بە زمانی هەورامی بنووسن و بە تەواوەتی لە هەورامی تێبگەن و لە ڕێزمانەکەی تێبگەن تاکو کەڵک لەو ئەدەبیاتە پڕبەهایی کە لە هەورامانە هەیە سوودی لێ ببینن لە ڕێگەی فێربوونی زمانەکەوە چی بکرێ بۆ ئەوەی کە زمانی هەورامی گەشەی پێ بدرێ بەڕاستی ئەمە وەکو هەورامیەکان داوای بە سروشتی هەورامیەکان لە مافی خۆیان زیاتر داوا ناکەن بەڵام ئەو کاتشی کە مافیان بخورێ بە شێوەیەکی زۆر مەدەنی داوای مافەکەی خۆیان ئەکەن چەند جارێک داوای ئەم مافە کراوە کە ئێمە وەکو هەورامیەکان پێویستەکە لە سیستەمی پەروەردەیە وانەیەکمان هەبێ بۆ خوێندکارەکانمان کە زمانی دایکیان زمانی هەورامیە پێویستەکە کە لە سیستەمی پەروەردەیە وانەیەک بە زمانی هەورامی هەبێ کە ئەم خوێندکارەکەیەتە لە یەکی بنەڕەتیەوە ئەم وانەیە بۆ بخوێنێ بۆ ئەوی زمانەکەی خۆی بە شێوازی نووسین و زمانەکەی خۆی ئاشنا بێ پێیت و لەناو ئەتوانم بڵێم وەکو چۆن یعنی بۆچی ڕەوایە بۆ حەقە کە کلد و ئاشووری مافی خۆیان وەرگرت بێ لە هەرێمی کوردستانە هەورامیەکان تا ئێستا مافی خۆیان وەرنەگرت بێ لە سیستەمی پەروەردەیە کلد و ئاشووریەکان بۆیان هەیە بە زمانی خۆیان بخوێنن بەڵام هەورامیەکان تەنانەت ئەویان پێڕەوانە بیندێ کە زمانەکەی خۆیان بە یەکوانش بێ بیخوێنن پێویستەکە لە بواری پەروەردەیە و مافەش بدرێتەوە بە هەورامیەکان کە بە تایبەتی لە گوندەکانی هەورامانە لەو شارانەیە کە هەورامی لێیە بۆی هەبێ داوا بکا کە وانەی بە زمانی خۆی بخوێنێ وانەیەکی هەورامی ڕێزمانی هەورامی بخوێنێ بەرموناگەر لە ناو شاری سلێمانیشا بێ دانیشتو شاری سلێمانی بێ دانیشتو شاری هەولێر بێ دانیشتو شاری دهۆک بێ مافیەوەی هەیە ئەویش داوا بکات کە بە زمانەکەی خۆی وانەیەک بخوێنێ بۆ ئەوەی کە بتوانێت پێی بنووسێ پێی بخوێنێتەوە وەکو باسم کرد ئەدەبیاتە دۆڵەمەنەکەی هەورامانی پێ بخوێنێتەوە وا وەکو دەریش کەوتووە لە ئەنجامی لێکۆڵینەوەوە هەر ئینسانێک بە زمانی خۆی نەخوێنێ بێگومان هەرچەندە زیرەک و بەتواناش بێ دیسانەوە کەلێنی ئەبێ ینی زۆر ئاسوودە نابێ بۆ زمانەی تر تەعبیر بکا بەبەستەکە ئەمەیەکە بە زمانی خۆی بخوێنێ ئەتوانێ بە هەست و نەستی خۆی تەعبیر بکا بەو زمانە تەعبیر بکا کە سەرەتا هاتووەتە ژیانەوە جیهانی پێناسراوە تەواوی ئەو شانەی کە ژیان جیهانە ناسێنن بە مرۆڤ بە زمانەکەی خۆی پێ بناسێنێ پێمان بڵێت هەموو لایەنەکان کار لەسەرەوە بکە کاکاروان ئەگەر بەڕێستان پێمان بڵێ تۆ باسی گرفتەکانی خوێندنت کرد باسی ئەوەشت کرد کە خۆتان چەنێک هەوڵتانیەوە و چۆن هەوڵ بدرێ بەڵام ڕێگەیەکی دیکە کەلێسادا زۆر سەرکەوتووانەترە ئەویش ڕێگاکانی ڕاگەیاندنە یاخود دەستگاکانی ڕاگەیاندن چی بکەن بۆ ئەوەی کە زمانی هەورامی بەرەو پێش بچێت و لەگەڵ ئەوەشدا پرۆگرامی هەورامیان هەبێت یعنی هەر تەلەڤیزۆنێک بۆ خۆی یاخود هەر میدیایەک پرۆگرامێکی هەورامی هەبێت بۆی زیاتر گەشە بە زمانەکە بەڵام بەر لەوەی کە وەڵامم بیتەوە ئەچینە لای ناوبڕێکی کورت و لەگەڵ تا بەردەوام بین
لە بەرزایەکانی سلێمانی. بەرزایەکانی سلێمانی هێمای شارستانی ژیان. دوباره سلطان لبیچ مولای میوانه کم که کاروان که راسو خوله حالا بجای خوشویست و لگل منه که کاروان گروالامی پرسیاره کم بیتا و باسی میدیا من کرد چی رولک ببیند لبرو پیش چونی زمانی هورامی؟ بگمان میدیا زور کاریگری دانه لسر هر کسی که متابعی راگیندن بکا لا ناو دنیا لسردمی او شرخا میدیا با یک یک کانال کانی پرورده کردن دا اندی لره و میو د سخوشی لګری کوردستان کم یکم بوکوی ک یملو کاتو او سنتر مان کردو تا وا اما چندین جاره لدوان مان دی وری گیره چالاک یکان مان پیشان دره و دوم برنامه امیان ک مان صایو پیشکشی ک گرنگی بزمانی هورامی و با کلتوری هورامانی و به هیوام بابتکان تان زیاتر بکن او پیوسته که همو کانالک بمشه و به و کوتم چون سیستم پرورده یا که کرمانجی و سورانی گرنگی پیدرا و هورامی ولا خرا و یان بابلین لوری ولا خرا و تنیا گرنگی بو دو زاره ادری بو دو زمانه ادری پیوسته که گرنگی به هورامی بدره بدبختانه هندک کانال اصلا هیچ شوێنێکیان که آن با کلتوری رسانی هورامی که آن و زمانه که آن و تواوی او بابتانی که گرنگن که گرنگ نو پیویسته لعن لیه بکریتا و اما سرمایه که زور گوره با گلی کرد بگشتی که کلتوری که وکو هورامان کلتوری که دولمنه اتوان ره هر کاتی با دار بره و تا اکریت وکو چون دا حوالکانه بازاری کرمانجی و سورانی پیشکش کرده با من شوید بازاری هورامیش دیسانه و حوال ها به لسری کادش میره و اما وکو سنتری شیوه خو من حال اکمانی هاو که اگر بلکو سر بگره بنیازین اگر دعم بکرین پال پشتی و پشتیوانی بکرین بنیازین مثلا رادوی که هورامی دانین من دیر و زور سپاسی همه و کنالانه کم که گرنگی با کلتور و زاری هورامی این و اتوانم بلیم یک یک برنامه کانی تر که لناو خوی کردستانان یا لدروی کردستان لأویش برنامه روش روجیار لتلویزیون استرک اویش با همان شیوه گرنگی با کلتور و زمانی هورامی هیا بگمان ابی ایشی زیاتر بکری و او کلتور رسن و دولمانی هورامان که اتوانی بلی پاشخانی که زور گوره و اتوانم بلیم زور بشی للاین بابلین فرسکان و اسفاده دیگه کری و کلکی دیگه و ره گری و پشانه دره مایی داخه که هشتا لحریمی کردستانه او انده گرنگی پینا دراوا هیوا دارین که لموجوا دزگاکانی را گیندن زیاده گرنگی باوبن تریش با همان شیو زور باشه که کاروان وکت دو پرسیاری تو که لبروی کاتی برنامه که من برو کتایی اروات پی من بلید که داوکاری ایو چه و پلانی ده هاتوشتان چیه ولی داوکاری اما وکت سنتری جیوا براستی تا است من حیی که فرمی معنیه یعنی او چالاکیانی که کردو مانن هموی بپال پشتی و سپانسری کسانی دوسوز و خمخوری حلبجو هورامان بون دیرو زور سپاسی که اگزاد توفیق کم پاریزگاری حلبجا که بردوام پال پشت من و نخشخان و کو قایم خامی حلبجا پال پشتی کردوین که پرویز نیازی برای بری روشن بیری به منشه و پال پشتی کردوین او کسایتانی تر و کو شخص دیسان ولنا و هورامان بونیان خلقی حلبجا بون و اتوانم دیر و بلیم که خلقی حلبجا زور اعتبار و ریزی که با او کلتوری هورامان ایولی تیگاو و درکی کردو من لو روژانه برادر یکم پروژه که باینام چون لزن کوی حلبجا بشی هورامان ناسی بکریتا و لکاتی که خوی هورامینیا اما نه هموی جگه دلخوشی من و کو برنامه داهاتو من
لێرە و داوا کارم کە حکوومەتی هەرێمی کوردستان و بەتایبەتی وەزارەتی ڕۆشنبیری چاوی لەو سنتەر و ڕێکخراوانە بێ کە بەڕاستی بە شێوەیەکی فعلی چالاکن و مەهامیان هەیە و ئامانچ و بەرنامەیان هەیە کە یانەوێت کار بکەن و گەشە بە بواری مەدەنی بن. بەرنامەی داهاتوومان نێمە بەرنامەی داهاتوومان زۆرە، بەڵام ئەوەی کە گرنگە بەلای منەوە ئێمە کۆڕێکی خوێنەرانمان هەیە بە بەردەوامی ئەویان زۆر تاکید لەسەر بابەتی ڕۆشنبیری ئەکاتەوە، پەیوەندی بەوە نییە کە بۆ هەورامان بێیان ئەوە بابەتەکان لەوێ ئەو ڕوژێنین هەرجاری بابەتێکە. کۆڕی خوێنەران 15 ڕۆژ جارێک ئێمە کۆڕێکمان هەیە، تر هەر بابەتێک بێ فەلسەفی بێ، مێژوویی بێ، بابەتی بابڵین ئەدەبیات بێ، هەر ڕوێک بێ، ئەم پرۆژەیەکی درێژخایەنە. بابەتی ترمان لە محاولەیان لە پرۆژەی داهاتوومانە کە کارێک بۆ مەبەستی ئەم ڕێزوانی هەورامی ئەوانی کە لەم وارەیە ئیشیان کردووە یەک دەنگی یەک دیژنە یەک دروست بکەین و وە کتێبێک بە هاوبەشی ئەو شارەزا و پسپۆڕانی کە لە زمانی هەورامیا هەن دابنرێت، چونکە هەندێک گرفتی ڕێزمانی یان ڕێنووسیمان هەیە، ئەویش ئیشی لەسەر بکرێت. بۆ داهاتوو تر بۆ مەسەلەن هاوین خولی ترمانە بێ بۆ زمان بەتەنیا هەورامی نابێ فارسی بەنیازین ئینگلیزی بەنیازین خول بکەینەوە، بەدەر لەوە لە ڕووی شێوەکاری و لە ڕووی هونەریەوە کۆمەڵی پرۆژەمان هەیە کە هەموو ئەمەنێتەوە سەرەوەی کە بەدبەختانەی ئەمە ئیمکانێکی باشمان نییە کە بتوانینەوە فکرانەوە ئەو ئامانجان و ئەو بیرۆکانەی کە هەمانە مانگی دانەیەکیان بێ دوانیان بێ. زۆر سپاس بۆ کاروان حەسەن بەڕێوەبەری سەنتەری ژیوە. هیوای سەرکەوتنتان بۆ خوازین و هیوا خوازین بەردەوام بن لەو پلانانەی کە لە داهاتوودا هەتانە بۆ سەنتەرەکەتان. وا سپاس بۆ سپۆنسەری جلوبەرگەکانم کە زێد ئێژمۆدەیە لە گەڕەکی ئاشتی خواشیرینی تابان. وا سپاس بۆ ئێوەش کە هەتاکوی ئێستا بینەرمان بوون. بۆ هیواین کە پرۆگرامەوە بوبێت بەدڵی ئەوەی ئازیز و خۆشەویست بوبێت و هەتا پرۆگرامێکی دیکە و لێوارێکی دیکەدا ئاسوودە بن.